بۆ ژن و پیاوانی کە بڵێ ئەمڕۆ ڕۆژی جیهانی چییە؟ ئەمڕۆ ڕۆژی جیهانی کامێرەی چاودێریە. دڵنیام زۆرینەتان پێویستان بە کامێرەی چاودێری بێ، زۆرینەتان نا، زۆرینەمان کامێرەی چاودێری زۆر گرنگە بێ. تۆ حەزەکەی کامێرەی چاودێری هەبێ؟ وەڵا بزانم دواتر لە میوانەکەمانە پرسم ئاوا شتێک وەکو ئەو لۆگۆی کورسات، ئاوا شتێکی بچکۆلانە گەر هەبێ کامێرەیەکی چاودێری پێ بکەم. مشکلەکە لەوایە هەرچ کامێرەی چاودێری لە من ببەستیت خۆتی تیا دەرەکەوی. چونکە هەر لەگەڵتام من یان نا بۆ کاتانەی کە لەگەڵتانیم. ئینجا جی پی ئێس باشە ئەو چیە جی پی ئێس؟ نا من ئەمەوێ شتەکان ئاوا بە سەوت و سوڕەوە بیبینم. ئینجا چۆن شتی وایە ئەڵێم من بەڵام یانەکە ئەپرسین ئەم ڕۆژ یانی کامێرەی چاودێریە و ئیتر تایبەتمەندی دانانی کامێرەی چاودێری بۆ ماڵ و بۆچی کامێرەی چاودێری دابنێین و ئا ئیتر لە ترسی چوزانم ئەڵێن دز و ئا لە کوردەواری خۆمان ئەڵێ ماڵی خۆ بگرە و کەس بە دز مەزانە. ئەها لە ئەم کامێرەی چاودێریە زۆر جار وا ئەکات کەسێک ئەگەر بێ تاوانێک ئەنجام بدات ئەگەڕێتەوە لە تاوانەکە ئەگەر بێ دزیە بکا ئەگەڕێتەوە لە دزی کردنەکانی تۆ مەرج نییە تەنها بۆ ئەوە دابنی کە بتەوێت دز بگری. وایە. تێگەی؟ ئەڵێ تا دز چی؟ ئەڵێ تا دز خاوەن ماڵی گرت خاوەن ماڵ دزی شتێکی وا هەیە لە کوردەواریە تا خاوەن ماڵ دزی گرت دز خاوەن ماڵی گرت لە کوردەواریە وا ئەڵێ. ئەگەر کامێرەی چاودێرەکە و خراپ بێ ئەوە ڕێک دز جا کارئاسانی زۆر باشی کردووە ئەم کامێرە چاودێریانە. ئاری پێشتر کامێری چاودێری زۆر زۆر کەم بوو یاخود هەر نەبوو لە وڵاتی خۆمانە و ماوەی چەند ساڵێکە خەڵک زۆر زۆر گرنگی بە دانانی کامێرەی چاودێریە بە تایبەت ئا ویستم باسی ئەوکەم لە باخ و لە شوێنانی کە لە دەرەوەی شارن وەڵا لە ناو شارەکانیش تەنانەت هەندێک کەس هەیە لە شوقەکانیشا ژیان بەسەرەبەن و لە بەردەمی دەرگاکەی خۆیان کامێری چاودێری داناوە ڕێک لەسەر ئەو پەندەی تۆ کە ئەڵێ ماڵی خۆت بگرە و کەس بە دز مەزانە. ئینجا لەسەر ئەم بابەتە ئەمڕۆ بە چڕ و پڕی گفتوگۆ ئەکەین با بزانین بۆ کوێ گرنگە کامێرەی پیاوێک هەبووە کامێرەی چاودێری بۆ ژنەکەی دانێ هیچ ژنێک هەبێ کامێرەی چاودێری بۆ پیاوەکەی دانابێ. ژن هەبووبێ بۆ. کاک زریان شاخەوان شارەزای دانانی کامێرەی یاخود سیستەمی کامێرەی چاودێری لە کۆمپانیای وان لەگەڵمانە ئەمڕۆ. باسی ئەم بابەتانەمان. کاک زیران بەخێر بێی. بەیانی باش کاک زریان بەخێرهاتی. باش سڵاو لە بینەرانی کوردسات. هیچ ژنێک هەیە هاتبێتە لاتان بڵێ ئەمەوێ کامێرەی چاودێری دانەم بۆ پیاوەکەم؟ بڵێ لەبەر مێردەکەم ئەمەوێ کامێرەی چاودێری دانەم. نەوەڵا حاڵەتی وامان نەبووە. دەی ئیشەڵا ناشتان بێ قەینە. ئاخر. لانە چی کەم لانە سیقەی زۆر بە من نییە. نا هەر بۆ خۆشی وام دەگینا لە کامێرەی چاودێری زیاتر لەگەڵتام. خۆ خۆی دوو چاوی هەیە 360 پلە بین. ماشەڵا. ئەو کامێرەی fish eye پێ وترێ لای ئێمە. باشە. کاک زریان کامێرەی چاودێری چییە و بۆچی لە ژیانی ئەمڕۆ وەکو بابەتێکی گرنگ تەماشا کراوە؟ بەڵێ کامێرەی چاودێری لە ژیانی مۆدێرنی ئێستایا وەکو پێویستیەکی ژیانی لێ هاتووە کە لە هەموو ماڵێک و لە هەموو پرۆژەکانە پێویستە هەبێت، یعنی تەنها ئامێرێک نییە بۆ تۆمارکردنی ڤیدیۆکان و دواتر سەیرکردنەوەی، بەڵکو بەشێکە لە سیستمی پاراستن و ئاسایشی گشتی. بە بەراورد بە ساڵانی ڕابردوو کامێرەی چاودێری لە ئێستا زۆر بەرەوپێشچوونی بەخۆیەوە بینیوە. لە ئێستایا کامێرەکان توانای شیکاریکردنی ڕووداوەکانیان هەیە، توانای ئەوەیان هەیە کە ئاگادارکردنەوەی پێشوەختە بن لە ڕووداوەکان. واتە وەکو وینێکیش ئاگادار دەکاتەوە بە چی بە مۆبایلەکەت دەڵێ؟ بەڵێ بەڵێ بێگومان. مەسەلەن چی ئەگەر وەڵا ئەو حاڵەتەمان بۆ ڕوونکەرەوە ئەڵێ شیکاری داتاکان مەبەستت لەوە چییە؟ بۆنمونە کاتێک کە چەند کامێرەیەک دانێ بە تایبەتی لە سیستەمی IP یە کە ئێستا تێکەڵ کراوە لەگەڵ مۆدێلەکانی AI ە ئەتوانین چەند فرمانێکی زیرەکی بیتێ، لەوانە بۆ نمونە crossline مان هەیە، ئەگەر گرتوخانەیە بەنمونە وەرگین ئەتوانی سیاجەکانی چەند هێڵێکی نەبینراوی لە پرۆگرامەکەیا بۆ دروستکەی، هەر کاتێک کە کەسێک نزیکی ئەو هێڵە بۆ ڕاستەوخۆ ئاگادارکردنەوەیە بە بەشی کۆنترۆڵ. واتە بە زمانێکی سادە بڵێی وەکو لێزەرێک وایە، ئەگەر کەسێک ئەو هێڵە لێزەریە بپەڕێنێ زەنگ لێیە ئاگادار دەکاتەوە. ئەمە بڵێین یەکێ بۆ ماڵیش ئەمە دانرێت؟ بۆ ماڵیش هەر ئەبێ و بۆ شوێنە گشتیەکانیش ئەبێ و ئەمە یەکێکە لە بڵێین لە فرمانەکان. بەڵێ فرمانی کەی هەیە کە ناسینەوەی دەموچاوە، وەرگرتنی ناسینەوەی پلێتی سەیارەیە، ژمارەی ئۆتۆمبێل. دیاریکردنی خێرایی تیژڕەوی وەکوی کە کامێرەی سەرجادەکان بەکارێ و شتی زۆر زیاتریش بەڕاستی. باشە بۆ نمونە کامێری چاودێری کە باسێک ئەڵێ سیستمی کامێری چاودێری یانی بە سیستم کراوە ئەم بابەتە بۆ نمونە ماڵێک ئەگەر بێوێت ئەم سیستمی کامێری چاودێریە دابنێت بۆ ماڵەکەی ئەبێت چی ڕەچاو کا لە کوێوە دەست پێ بکا کاک زریان؟ بەڵێ ئێمە کاتێ کەسێک یەت سەردانمان ئەکا بۆ کۆمپانیاکەمان بە وردی گوێی لێ ئەگرین بزانین کامێرەکەی بۆ چ شوێنێک ئەوێت، چونکە چەندەها جۆری کامێرە هەیە. زۆرترین خەڵک خواستی لەسەر چ جۆرێکیەتی بۆ چ شتێک کامێرەی چاودێری دانێن؟ زیاتر وەکو سیستەم حەزیان لێیە، بڵێین ئێمە. کامێرەمان هەیە wire ە و هەمانە wireless ە. Wireless ەکان عادەتەن ئەتوانی یەک کامێرەش دانی. بۆ نمونە کەسێک ئۆفیسێکی هەیە تەنها پێویستی بە یەک کامێرەیە. سیستەم پێویستی بە کەیبڵ و پێویستی بە hard disk و ئامێری تۆمارکەر و ئەم شتانەیە. بەڵام هەنێک کەس هەیە شتێکی ئیشێکی سادەتری ئەوێت هەیە تەنها کامێرەیەک ئەبات و micro SD ێکی تێکا و record دەکات. ئێمە بە شێوەیەکی گشتی دوو جۆر ڕەنگە تەنها سیستەممان هەیە. دوکانێکی هەبێت بیەوێت لەسەر سەری خۆی بالضبط. دایبنێ و کاتێک کڕیار ئەیەوێت بەڵێ. مامەلەکە بزانێت چییە. بەڵێ من ئەڵێم بە پێی داواکاری کڕیارەکە بزانین ئەگۆڕێت. کامێرەکەی بۆ چی ئەوێت ئایا مودەی ماوەی تۆمارکردنی ڤیدیۆکە هەیە مانگێکی هەیە هەنێ پڕۆژە هەیە داوای سێ مانگ ئەکات ئەمانە هەمووی هەڵبژاردنی ئامێرەکان وردترەکاتەوە چ ئامێرێکی بۆ هەڵەبژێری چ جۆرە کامێرەیەکی بۆ هەڵەبژێری بۆ من ئەو کامێرەی کە لە ئۆفیسەکانا دانرێت جیاوازە لەو کامێرەی کە بۆ ڕاڕەوەکان دانرێت جیاوازە بۆ ئەو کامێرەی بۆ نمونە کە لە مەسعەدا دانرێت یان لەسەر کاشێرێک دانرێت هەر کامێرەیە و فرمانی خۆی هەیە حەسەب تایبەتمەندیەکانی. پەیوەندی بە جۆری لێنزەکانەوە هەیە؟ بەڵێ بەڵێ جۆری لێنزەکانی. کەوتمان fisheye ەک یەکێک بوو لەوانەوە هەنێ ئەوی کە 360 ە بینێ. ئێمە چەند جۆرە لێنزمان هەیە لە کامێرا کە هەریەکە و فرمانێکی خۆی هەیە و هەریەکە و گۆشەیەکی بینینی خۆی هەیە لێنزمان هەیە جێگیرە لێنزمان هەیە جوڵاوە motorize ە ئەتوانی zoom ی کەیت و zoom out ی کەیت. لێنز کامێرەم بینیوە ها جاران ئەیانوت نازوڕ لەیلی وانیە؟ یانی ئەوەی کە لە شەوا شتیە بینی لە تاریکیشا record ی ئەکرد و جوڵە تۆمارەکا ئێستا ئەمانەش هەیە وانیە؟ ئەگەر گڵۆپیش بکوژێنیتەوە record ی خۆی ئەکا و کەسەکە بە باشی ئەناسیتەوە یان ئەو دەموچاو و تابلۆ و ئەمانە هەمووی بە باشی ئەناسێتەوە هەیە لەمە؟ بەڵێ بەڵێ یان ئەبێ ئیلا گڵۆبێکی بۆ هەڵکرێ؟ نا نا بە هیچ جۆرێ پێویستی بە گڵۆب نییە بە پێی شوێن و ئاستی تاریکی شوێنەکەش کامێرەی گونجاو هەیە بۆی مەسەلەن ئەگەر ڕووناکیی کەم هەبێت جۆرە کامێرەیەکی بۆ دانرێت کە پێڵێن starlight ئەگەر ڕووناکی هیچ نەبێت کامێرەیەکی بۆ دانرێت کە پێی ئەوترێ Color Hunter، و ئەگەر ڕووناکی هیچ نەبێ و بەڵام شوێنەکە بەرفراوان بێ جۆرە کامێرەیەکی تر هەیە کە پێوترێ All View بۆ ئەو شوێنە. باش. باشە بۆ نمونە هەموو ئەو کامێرەی چاودیارانەی کە دائەنرێن کاک زریان بۆ نمونە من لە ماڵەکەی خۆما بمەوێ کامێرەیەکی چاودێری دابنێم هەموو جۆرەکانی کامێرە ئەتوانن ڕەبت کرێن بە مۆبایلەکانی ئەو کەسانی کە لەنێو ئەو ماڵەیان و هەتا چەند مۆبایلیش ئەتوانێت بۆ نمونە ڕەبت کرێت و سێری کامێرەکان کاتەوە. لە ئێستایا بەڵێ ساڵانی پێشوو وانە بوو ئەگەر کەسێ بیویستایە چاودێری ماڵەکەی یا شوێنی ئیشەکەی بکا لە ڕێگەی مۆبایلەکەیەوە پێویست بوو public IP ە لە provider ەکەی ئینتەرنێت provider ەکەی وەربگرێت و بیکڕێ و مانگانە پارە با بۆ ئەوە و چەند configuration ێکە بوو کە لە router ەکەیان مانگرت بەڵام ئێستا نا ئەو شەریکانی کە خۆیان کامێرە دروست دەکەن ئەم ئیشیان کردووە لەبریەوەی IP یەک بە تۆ بن ID یەکە پێن تۆ خۆ تۆمارەکەی لە سێرڤەرەکانی ئەوانە لە ڕێگەی ئەوە ئەتوانیت چاودێری کامێرەکانە بکەیت باش بەڵێ لە ئێستا هەموو سیستمێک ئەتوانرێت ئەوی پێ بکرێت. باش کاک زریان کامێرا هەموو چرکەیەک تۆمار ئەکا 24 کاتژمێر یان زۆر جار بەس لە کاتی جوڵە و حەرەکەیا تۆمارەکا بە هەردوو record ئەکا بە هەردوو سیستەمەکە هەیە؟ بە هەردوو ڕێگاکە هەیە ئەتوانی وای لێ بکەیت 24 کاتژمێر جوڵە هەبێ نەبێ تۆمار بکات کە ئێمە خۆ کامیان باشترە؟ ڕاستی ئەمە باشترە چونکە ئەوەی کە بڕیارە یا جوڵە هەیە یا نییە sensor ێکە لە کامێرەکەیە و ئەو sensor ەش بە پێی دوور و نزیکی کەسەکە یا object ەکە لێوەی قەرارەیە جاری وا هەیە جوڵەکەش هەیە بەڵام کامێرەکە هەستی پێ ناکات یان مدەیەک ئەجوڵێ دوایەوە ئەوەستێت کامێرەکە لە record ئەوەستێ لەبەرئەوە ئێمە بە دایمی پێشنیاری record ی بەردەوام ئەکەین. ئێ باشە record ی بەردەوام هاردی باشیش هەیە وانیە؟ ڕاستە بەڵێ. نازانم شتێکم بیستوە ئەڵێن مانگی جارێک ئەسڕێتەوە یانی ئەو داتایانەی کە هەیە ئەسڕێتەوە و سەر لەوێ دەست پێکاتەوە شتی وا هەیە یان ما کەوێتە سەر؟ وەبزانم خۆت دیاریەکەی مانگێکە چەند؟ خۆت دیاریەکەی؟ بە شێوازی record کردنەکەی ئێمە دوو جۆرمان هەیە یا stop مان هەیە کە کاتێک کە هاردەکە پڕ بوو NVR ەکە پێت ئەڵێت چی بکەم record بوەسێنم یان overwrite مان هەیە overwrite ەکە دەقە بە دەقە سەعات بە سەعات ڕۆژ بە ڕۆژ کە ڕۆژێکی تازە تۆمارەکات ڕۆژێکی کۆن ئەسڕێتەوە یان سەعاتێکی کۆن ئەسڕێتەوە بەڵێ لە سەرەتاوە یعنی بە دایمی تۆ بۆ نمونە گەر مانگی record هەبێ مانگێکی تەواو هەیە لە سیستەمەکەدا. باشە کاک زریان بۆ نمونە کامێرە چاودێریەکان ئەوانەی کە پەیوەستن بە ئینتەرنێتەوە ئەمانە ئەگەری هاککردنیان نییە؟ بۆ نمونە هاککرێن کە ئەم کامێرانە و ئیش نەکەن؟ بابەتی هاککردن یانی ڕێگری لێ ناکرێت. هەیە ئەو شتانە وتمان زانین. بابەتی هاککردن بەڕاستی ڕێگەی لێ ناکرێت بەڵام ئەو شەریکاتە بەناوبانگانەی کە ئێستا لە بازاڕەکەیا هەن هەمووی سێرڤەری بەقوەت و security بەقوەتیان داناوە لەبەرئەوەی ئێمە بەردەوام ڕێنمایی کڕیارەکان ئەکەین کە brand بەکاربێنن بۆ چاودێریکردنی ماڵەکەیان یعنی کامێرەیە بەکار نێنن بەنمونە ئێستا لە بازاڕەکانە زۆرە کامێرەیە کە هیچ ناوێکی نییە یان ناوێکی هەیە ساڵێک دوایەوە نامێنێ چۆ تۆ کامێرە دانی بۆ security بەڕاستی وایە. باش کاک زریان پێم وابێت لە باخێکا لە ماڵی خۆتدا دانانی کامێرە هیچ کێشەی نییە گەر بتەوێت لاشی بەری هەرچ کێشەی نیە بەڵام پێم وابێ ئەگەر هەڵەم ڕاستم کەرەوە یان وەکو زانیاریم کامێرەیەک کە دوکانێک لەسەر جادەیەکی ڕەیسیا دانرێ تەنها موڵکی دوکاندار نیە. ڕاستە. لە ڕووی ئاسایش و security یەوە ئەبێ لە خۆیەوە مامەڵەی پێوە نەکا و لە خۆیەوە داتا delete نەکا. ئەم شتە چەند هۆشیاریمان هەیە لەسەر بەکارهێنانی ئەمە. ئێستا دەیان دوکان هەیە ڕەنگە گوێی لێمان بێ هەر ئەم شتەی هەر نەشزانیبێ. تۆ ڕەنگە ڕووداوێکی هاتوچۆ ڕووبات لە سەر شەقامێک، یەکسەر پۆلیسی هاتوچۆ ئەگەڕێتەوە بۆ کامێرەی تۆ کە لە دوکانەکەتا ڕەنگە لەو گۆشەی ئۆتۆمبێلە دەرچووبێ لەواتە کەواتە لە موڵکی بە تایبەتی شەخسی دەرەچێت ئەبێتە موڵکێکی گشتی هەر شێوازی وەرگرتنی مۆڵەتی یان مۆڵەتی ئەوێ دانانی کامێرەی چاودێری بە تایبەتی بۆ ئەو شوێنانەی کە فەرمین و چۆن مامەڵە لەگەڵ ئەم بابەتانە ئەکرێ؟ هەر دوکانێ یان شوێنێکی گشتی کە ئێستا ئەکرێتەوە بۆی کە مۆڵەتیان هەبێت پێویستە کامێرەی چاودێری دانێن و برایانی ئاسایشیش ڕێنماییان ئەیەنێ لە جۆری کامێرەکان و لە شوێنی کامێرەکانیش کە دایانێن بە تایبەتی و کامێرانی دەرەوە وەکو بەڕێز باسە کرد موڵکی گشتیە و لە کاتی دانانی کامێرەشە بە دڵنیایە یەکێک لەو خاڵە گرنگانە پاراستنی privacy خەڵکە کە تۆ دایانیت. زۆر ڕاستە. هەم دوای لە سەیرکردنەوەی ڤیدیۆکانە و هەم بۆ دانانی شێوازی کامێرەکانیش. لەبەرئەوەی مەبەستی سەرەکی بۆ دانانی کامێرا پاراستنی سەلامەتیە. ڕاست. باشە کاک زریان ئەم کامێرە چاودێریانەی کە بە تایبەتتر بۆ ماڵ دائەنرێن لە کاتی کوژانەوەی کارەبایە بەسەر کامێرەکانە ئەم کامێرانە هەر بەردەوام ئەبن لە تۆمارکردنی ئەم ڤیدیۆیانەی کە هەیە؟ بەدڵنیایەوە نەخێر هەموو سیستەمێکی کامێرای چاودێری پێویستی بە سەرچاوەیەکی کارەبایە و لە کاتی نەبوونی کارەبایە بەدڵنیایەوە record ناکەن. باتری بۆ دانانرێت؟ بەڵام بەڵێ بۆی دانرێت، UPS ی بۆ دانرێت بە پێی کاتی کارەبا بڕانەکە مەسەلەن شوێنێک هەیە ئەڵێ ئێمە 20 دەقە کارەبامان ئەبڕێ UPS ێکی بۆ دانی. باش. شوێنی تر هەیە ئەڵێ مودەی کارەبا بڕانەکەم زۆرە سێ سەعات چوار سەعات ئەمە ئێمە باتری و inverter ی بۆ دانێ بەم جۆرە. باشە. واتە حەلی هەیە. بەڵێ بەڵێ. باشە کاک زریان ئەگەر کەسێک بیەوێت بۆ ماڵەکەی خۆی کامێرە دابنێت بڵێ من سێ کامێرەم هەیە بۆ ماڵەکەی خۆم ئێوە کە شارەزان لەم بوارەیە بۆ نموونە پێشنیاری بۆ کەن ئەم سێ کامێرەیە لە کوێ و کوێی ماڵەکەی دابنرێت بۆ ئەوەی کە security ئەو ماڵە بپارێزرێت. گۆشەکان مەبەستمە. بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە کامێرە وەکو باسمان کرد بۆ پاراستنی سەلامەتی بەدڵنیام. و ئاسانتریش ڕێگاش بۆ چونە ناو ماڵ بڵین مەدخەلی ماڵەکانە درگای ئەو کامێرەیەک لە یادا بنرێ. بەڵێ ئێمە بە کامێرە بە دایمی بۆ دەرەوە و بۆ حەوشەی ماڵەکە و ئەگەر هەورەبانیشی هەبێ بۆ هەورەبانەکەی دانێین بەم شێوەیە ئەگەر خۆی کەسێک داواکا مەسەلەن بۆ ناو ماڵەکە چونکە هەمانە ئەوەشمان هەیە کە لە ناو ماڵا دایەنێ لە مەسەلەن لە مەدخەلەکەیا دایەنێت زیاتر بە پێی داواکاریە یانی تۆ خۆت لە ماڵەکەی لە من باشترە زانی کە کوێ کامێری شوێنە کامێری پێویستە بەڵام ئێمە ڕێنمایەکە ئەوەڵێ کامێرەکەم لەیا بۆ دانێ ئێمە ئەڵێن ئەتەوێ کوێ ببینیت ئەگەر ئەو شوێنەی ئەو هەڵیبژارد بوو گونجاو نەبوو ئێمە پێشنیاری شوێنی باشە کاک زریان تۆ خۆت زۆر بەرکەوتەت هەبووە لەگەڵ خەڵکا کە تۆ داوای کامێرایان کردووە گەورەترین هەڵە چیە کە خەڵکێک ئەنجامی ئەیات لە کاتی کڕین و دانانی کامێرەکانە؟ بەڕای من گەورەترین هەڵە بۆ خەڵک ئەوەیە کە تەنها سەیری نرخەکەی بکات تۆ ئەم کامێرەیە کە دایەنیت بۆ پاراستنی سەلامەتی خۆتە و لە ئێستاشا بۆ نرخە کەمەکان هەمان ئیشی نرخە گرانەکان ناکەن کاک زریان؟ بەدڵنیایەوە نەخێر لە ئێستایا ئەو کامێرانەی کە لە بازاڕەکەیا هەن براندە چینیەکانن کە دەستیان بەسەر پیشەسازی کامێرەی چاودێریا گرتووە لە بازاڕەکەیا و بەرهەمەکانی چینیش وەک هەموومان ئەزانین ئێستا بەهای پارەکەی خۆت ئیشە بۆ ئەکا یانی بە نموونە کامێرەیەک کە 30 دۆلاری پێیت بایی 30 دۆلاریشە بۆ ئەکا کامێرەیەکیش بایی 100 دۆلارە بایی 100 دۆلار ئیساڵە سیستەمی ماڵە بۆ دانین بە 150 دۆلار یانی ئەم ڕیکلامە زۆر ڕیکلامە زۆر هەیە ڕاست ئەمانە کاتین؟ بە دڵنیایەوە کاتیە و گرنگترین شت لە کامێرەی چاودێریا hard ەکەیەتی. کە ئەو هاردانەی بەکاری ئەهێنن هاردی یا بەکارهاتووە دووبارە لەزگەی لێدراوەتەوە یا هاردی کۆمپیوتەرە چونکە هاردی کامێرەی چاودێری جیاوازە وەک لە هاردی کۆمپیوتەر لەزگەی لێئێن. ئێمە بە خۆشحاڵیەوە لە کۆمپانیای خۆمان وەکیلی ئەو براندەین کە WD و هاردی کامێرەی چاودێری هەیە. هەموو کۆمپانیاکانی تریش بۆ هاردی ئەسڵی ئەگەڕێتەوە بۆ لای ئێمە. بڕوامان وایە کە هاردیسکەکە دڵی سیستەمەکەی. تۆ کە هاردەکە سوتای تر تۆ کامێرەی چاودێری جاری وا هەیە ساڵانێک دایەنیت پێویستە بە 5 دقەیە یا پێویستە بە دوو دقەیە سەیرەکەی لەو کاتەیە ئیشی نەکردو یا تەجیلی نەکردو یا پچڕ پچڕە ریکۆردەکەی باش لەبەرەوە ئەو کاتە ئەزانی کە ئەم پارەیە و بەهەدەر ڕۆشتووە ئەبێ بێی سیستمێکی کە دانیت. باش پێم وابێت باست کرد وتت برایانی ئاسایش ئەمانە زۆر حرسن لەسەروی کە کاتێک کامێرەیەک لە شوێنێکی گشتیا دانرێ ئەبێ ئەوان ئاگادار بن و ڕێنماییشان ئەدەنێ دەستیان خۆش بێ بەڵام بۆ دانانی ماڵ یانی زۆر کەس حەزەکا تایبەتمەندی ئەو نەبەزێنرێ یانی چەندە خەڵکی ئێمە وشیاری ئەوەی هەیە من دراوسێکەم کامێرەیەک دابنێ کامێرەکەی ڕووی نەکردبێتە ماڵی من بەشکو من هەندێک شتی تایبەتمەندی خۆم هەبێ حەز نەکەم لە کامێرەکەی ئەوەوە دەربکەوم بە پێچەوانەشەوە من داینێنم و ماڵەکەی ئەو دەرنەکەوێ چەندە ئێوە ئەم شتانە بۆ خەڵک ڕوونەکەنەوە بەر ئەم شتانە ئەکەون ئەمانە هەیە زۆرە؟ بە تەئکید هەیە و و بە خۆشحاڵیشەوە ئێمە. چونکە کێشەی زۆر هەبووە لەم بابەتە من ئاگادارم لە دادگایەک دنیا کێشەی ئاوا ڕووی یاوە. ڕاستە بەڵێ هەیە و بە خۆشحاڵیشەوە زۆرێک لەو خەڵکانەی کە کامێرەمان بۆ داناون خۆیان داوای ئەوەیان کردووە کە ماڵی دراوسێکە دەرنەکەوێت بە شێوەیە بێت کە privacy ئەو نەبەزێنێت. لە کامێرەشا ئێمە مەسەلەن سیستمەکانی ئێمە شتێکی تیایە کە پێڵێن privacy mask. بۆ نمونە من کامێرەکەم وا داناوە لە دەرەوە جادەکە دەرکەوێت بەڵام بە ناچاری بە درگای دراوسێکەشم دەرەکەوێت. ئەگەر بمەوێت کامێرەکە دابەزێنم سەر جادەکەم لە دەست دەرەچێت. ئەگەر بمەوێت بەرزیش کەمەوە ماڵی دراوسێکەم پیشانە. لەبەرئەوە تایبەتمەندیەکی تیایە لە کامێراکانا privacy mask ی پێڵێن کە ماسکێکی ڕەش ئەگاتە خاتە سەر ئەو شوێنەی کە تۆ ئەتەوێت دیار نەبێ و بە ڕەشی record دەکات دواتریش لە تۆمارکردنی ڤیدیۆکەیە هەر بە ڕەشی پیشانیا و هیچ نابێت. باشە کاک زریان ئەم کامێرانەی کە بۆ دەرەوە دائەنرێن وەکو بینین لە ڤیدیۆکانا بۆ نمونە سەرما و سۆڵەی زۆر، باران بارین، بەفر بارین، گەرما بوونی زۆر بۆ ماوەیەکی زۆر لەبەر خۆراکا مێننەوە ئەمانە هیچ کاریگەریەکیان هەیە لەسەر ئەم کامێرەیە؟ بەدڵنیایەوە کاریگەری هەیە بەڵام کاریگەریەکی کەمی هەیە بەپێی تێپەڕبوونی کات چونکە ئەو کامێرانەی کە خۆی بۆ دەرەوەیە ستانداردێکی تایە IP 67 ی پێڵێن کە ئەمە توانای بەرگەگرتنی سەرما و گەرما و تەپ و تۆز و هەتا و ئەمانە هەیە ئەو کامێرانەی کە بۆ ئەو شوێنانە دانرێت ئەبێ ئەم تایبەتمەندی تیابێت. باش ئێستا زیرەکی دەستکردیش لە ناوانایە زیرەکی دەستکرد چۆن توانیوێتی یارمەتیدەرێکی باشی ئەم کامێرانە بێ یاخود زیانی گەیاندووە بەم کامێرانە؟ بەدڵنیایەوە بەدڵنیایەوە وەکو باسمان کرد ئێستا کامێرەی چاودێری توانای شیکارکردنی ڕووداوەکانی هەیە یعنی ئەو ڤیدیۆیانەی کە تۆمار ئەکرێت ئامێری تۆمارکەرەکە ئەتوانێت شیکاری بۆ بکە بۆ نمونە تۆ لە کاتی playback کردنە لە کاتی سەیرکردنەوەی ڤیدیۆکەیە ئەتوانی بڵێیت تەنها ڤیدیۆی ئەو کەسانەم بۆ بێنە کە بۆ نمونە کراسێکی شینیان لەبەرایە تەنها ئەو کەسانە بۆێنە کە کراسێکی شینی لەبەرایە دواتر توانی ورتری کەیتەوە بڵێ ئەو کەسی کە کراسێکی شینی لەبەرایە و بۆ نمونە مۆبایلێکی بەدەستەوە ڤیدیۆکانە بەو شێوەیە بۆ ورد دەکاتەوە یارمەتیدەرێکی باشە بەڵێ جگە لەوەش وەکو باسمان کرد ئەمە بڵێن بۆ analyze کردنی ڤیدیۆ و لە کاتی دانانیشە کۆمەڵێک تایبەتمەندی تری هەیە کامێراکان کە بە پشت بەستن بە ژیری دەستکرد ئەو ئیشانەکە بۆ نمونە ناسینەوەی ئاگر کامێرەی حەراریمان هەیە لە شوێنانە دایانین کە مەجالی ئەوەی نییە تۆ fire alarm ی بۆ دانێ یا fire fighting system ی بۆ دانێ شوێنێکی دەرەوەیە کامێرێکی حەراری بۆ دانین کە لە ڕێگەی ژیری دەستکردەوە و لە ڕێگەی گەرمیەوە ئەتوانێت ئاگرەکە بناسێتەوە پێش ڕووداوەکە ئاگادارکردنەوە با بە ژووری کۆنترۆڵ. کاک زریان باسی گۆشەکەمان کرد بۆی privacy یان تایبەتمەندی کەسێکی تر پارێزراو بێت کامێرا بینین لەگەڵ جوڵەیە ئەڵێی دواتەکەوێ بەڵێ وا ئەمەش هەیە ئەم جۆرە کامێرانە هەیە ئێستا لامان ئەمانە ماڵ ئەتوانێ بەکاری بێنێ یان ئەبێ لە شوێنە زیاتر ئەمنیەکان و شوێنە فەرمیەکاندا بەکار بێ. هیچ ڕێگریەک نییە بۆ ئەوەی کە ئەم کامێرەیە بەکاربێنێ ئەمە auto tracking ی پێ ئەڵێن ئەو کامێرەیە دوای جوڵە ئەکەوێت ئەویش کە چەند جۆرێکی هەیە مەسەلەن لەسەر ئەساسی ژیری دەستکرد ئەو کەسە بڵێن ئەزانێ کە ئەمە مرۆڤە یا ئەزانێ ئەمە سیارەیە. یا ئەزانێ ئەمە ماتۆڕە دوای ئەوانە ئەکەوێت دەڵێن دوای هەموو جوڵەیە ناکەوێت. ئەمانە خۆت دیاریەکەی بێڵی دوای یا هەموو هەر جوڵەیەکت بینی دوای کەوە. ئەوە بڵێن یەکێکە لەو خاڵانەی کە بڕا ڕەنگە ئەو بەدوای بڕا. پێشتر پێشتر کامێرەی چاودێری ساڵانی پێشوو کە ئەمان و motion detection هەر جوڵەیەک هەبوایە ئەگەر ئەو دارە بجوڵایەتەوە ئەمە بە جوڵە حسابی ئەکرد بەڵام ئێستا جوڵەگان لەسەر ئەساسی ئەوەیە کامێرەکە ئەزانێ کە ئەمە مرۆڤە، ئەزانێ کە ئەمە ئاژەڵە، ئەزانێ کە. واتە جوڵەی نامۆ دیاریەکە؟ نەک جوڵەی نامۆ بڵێین وردتر ئەگەڕێ بۆ شتەکان و notification ەکانیش کە بۆت ئەنێرێ ئاگادارکردنەوەکان وردترە، مەسەلەن تۆ جاری وا هەبووە ئاگادارکردنەوە بۆ تۆ ئەڵێ جوڵەیەک هەیە لە بەرگاکە کە سەیرەکەی مەسەلەن دارێ جوڵاوەتەوە یا پشیلەیەک بوو وەکو خۆ باست کرد، بەڵام ئێستا ئەو ئاگادارکردنانەی کە بۆت ئەنێرێت لەسەر ئەساسی ئەوەیە کە کەسێک هەبووە لێرە یان سیارەیەک بە تێپەڕیەوە خۆ دیارەکەی ئایا بەس جوڵەی سیارە بگرێت کەەوە لە پارکەکان و لە سەرجادەکانە بەکارێت یا بەس جوڵەی مرۆڤ یا دوای مرۆڤ کەوێت یا بۆ هەنێ شوێنی تر کە داوایان کردو جوڵەی ئاژەڵ. باش کاک زریان ئەو کامێرانەی کە دانرێت کامێری چاودێری مەرجە هەمویان دەنگیش record بکەن یاخود ئێمە چۆن بزانین ئەو کامێرەی کە لەسەر سەرمانە ئەوە هیچ سوڕەکە و ڤیدیۆکە record دەکەن چۆن بزانین کە دەنگیش تۆمارەکە؟ لە ئێستایا زۆربەی یا ئەتوانم بڵێم لە سایان نەوەی کامێرەکان هەمووی مایکی تیایە و دەنگیش تۆمارەکات. ئەو کە بە چاو سەیرێکی دەرەکەوێت کاک زریان ئەزانرێت کە ئەمە بە چاو سەیریکی بە تاکید ما یانی مایکەکەی دیارە کە مایکی تیایە بەڵام دەنگێکی وازحیشە یانی دەنگیشی وازحە بە پێی جۆری کامێرەکە. بەپێی quality و. مایکی خارجیشی لێ بەسترێ هەنێ شوێن هەیە کە پێویستەکە مایکەکەی خارجی بێ مەسەلەن کامێرەکە دوورە مایکەکەی بۆ نزیکەکەیتەوە لە شوێنێکی تر. یەک سوودی کامێرە هەیە ڕەنگە باست نەکردبێ کاک سریان بەڵێ. بۆ ژن و پیاو زۆر باش بێ وانی کە تووشی جۆرێک لە بیرچوونەوە بوو. ڕاست. سیستەمی VAR ی بۆ دابنرێ لە ماڵا ئەو ماڵە سویچەکەم لە کوێ ئەڵێم تۆ هەڵگرتووە ئەڵێ تۆ هەڵگرتووە ئەڵێ با سەیری کامێرەکە کەین. بزانین کاممان هەڵمانگرتووە. سەیری VAR ەکەنەوە و سەیرەکەن خانم چۆن سویچەکەی هەڵگرتووە خستوویەتە. ئێ بۆ خانم نا پیاوەکە هەڵیگرتووە. پیاوەکە سویچەکەی هەڵگرتووە. بەدڵنیاییەوە خۆ یا یەکێکی تر لە بەکارهێناگانی کامێرەی چاودێری یانی هەر بۆ سەلامەتی نییە بۆ ئەوەشە چونکە ئێستا ڕاست. هەموومان ڕۆژانە کاتێکی زۆر لە کارکردن بەسەر ئەبەین و ئەمەش شتمان بیرەچێتەوە یان. کێشەمان ئەبێ لەگەڵ کڕیارەکانا بەس ئێمە کۆمپانیای خۆمان. سیستەمی کامێری چاودێریە کە منداڵی کۆرپە لە ژوورێکی تر بە تەنیا ئەخەوێنرێ و کامێری لەسەر دانرێ و. بەدڵنیایەوە بەدڵنیایەوە ئێستا زۆربەی ماڵەکان بە تایبەتی ئەوەی کە دەوامیان هەیە هەتا خۆشم لە ژووری مناڵەکان کامێرەمان داناوە چاودێریان ئەکەیت لە ڕێگەی کامێرەکەوە قسەیان لەگەڵ ئەکەیت مەسەلەن بۆ ئەو شوێنانەی کە کەسی بەتەمەنی تیایە. بۆ شوێنانە گرنگە. ڕاستە یان بۆ ئاژەڵ دانرێت مەسەلەن هەیە سەگێکی بەجێهێشتووە پشیلەیە لە ماڵەوە. بەکارهێنانی زۆر زۆرە و جۆرەکانیشی زۆرە بەڵام لای خۆمان کەمتر ئەو function انەی بەکارێت زیاتر هەر باشە بۆ چاودێری بەکار. باشە کاک زریان تۆ لەگەڵ ئەوای ئەو کامێرانەی کە بە وای فای کارەکەن باشترە یاخود ئەو کامێرانەی کە بەبێ وای فای کارەکەن؟ بەدڵنیاییەوە ئەو کامێرانەی کە بە wire یا بە کەیبڵ پەیوەست دەکرێت بە ئامێری تۆمارکەرەکەوە ئەو باشترە چونکە بمانەوێ و نەمانەوێ wireless کاریگەری ژینگەیی کاری تێکا بۆ نمونە ئەگەر ڕەشەبا بێ ئەگەر باران بێت و ئەویش بە هەمان شێوە سیستەمی هەیە و کامێرەشی هەیە بڵێن standalone ە خۆی بە تەنیا ئیشەکە پرسیارەکەی من ئەوەیە یانی مەرجە هەموو کامێرەیەکی چاودێری پێویستی بە ئینتەرنێت و وای فای هەبێ؟ ئەگەر کامێرەکە وای فای بێت واتە کەیبڵی نەبێت و ئامێری تۆمارکەری نەبێت لەناو خۆیا record بکات ئەمە پێویستی بە ئینتەرنێتە بۆ سەیرکردنەوە. بۆ نمونە من لێرەم باخەکەم لە سیتەکە بەڵێ. ئەگەر ئینتەرنێتی لەسەر نەبێت من ناتوانم لێرە سەیری بکەم وانیە؟ بەدڵنیایە. ئەگەر کەیبڵ بێ ئەوە بەس hard ەکە record دەکات. و زۆربەی کامێرە wireless ەکانیش ئەگەر ئینتەرنێتی نەبێت تەسجیل ناکات. لەبەرئەوەی بەروارەکەی تێک ئەچێت خۆی پاتری BIOS ی تیا نییە و بەروار بە دایمی پێویست ئەکات لە server ێکەوە وەرگرێت و ئامێری تۆمارکەریش نییە بۆی بەروارەکەی باتێ لەبەرئەوە تەسجیل ناکات لەبەرئەوە ئێمە بە دایمی ڕێنمایی سیستەمەکەین سیستەمەکە باشترە. سیانەی کامێرەی چاودێری چییە کاک زریان؟ یانی ئەیەوێت چەند جارێک ئەیەوێت؟ بەدڵنیایەوە هەموو سیستەمێک سیانەکردنی ئەوێت. لە پاکردنەوە، لە گۆڕینی فیشەکەی، لە بڵێین بەردەوام چاودێریکردنی hard ەکەی، جاری وا هەیە بڵێین fan ی ئامێری تۆمارکەرەکە ئەسووتێ و hard ەکە زۆر گەرمە بێت. بەدڵنیام هەموو سیستمی پێویستی بە سیانەکردن هەیە، بەڵام ئەکەوێتە سەر ئەوەی کە لە سەرەتایا سیستەمەکە چۆن دانراوە. باش. یانی هەتا بە شێوازێکی باش و بە ستاندارد و بە quality دابنرێت کەمتر پێویستی بە زۆر باش. باشە کاک زریان ئەو کامێرەی چاودێریانەی کە هەیە زۆر کات دەبینین گڵۆپێکی سوور یاخود گڵۆپێکی سەوز لەسەر کامێرەکە بوونی هەیە هەر کاتێک ئەم گڵۆپە سەوزە یاخود ئەم گڵۆپە سوورە ئیش نەکات مەرجە یانی بیر لەوە بکەینەوە کە ئەم کامێرەیە لە record کەوتووە record ناکا؟ نەخێر بە دڵنیاییەوە من ئەو گڵۆپە چەند جۆرێکی هەیە. باشە. ئەگەر کامێرەکە وایفای بێ ئەو گڵۆپە indicator ە بۆ مانایە بۆ ئیشکردنی کامێرەکان ئەگەر سەوز بێ یا شین بێ مەسەلەن ئەگەر سوور بێ مانای وایە ئەو کامێرەیە پەیوەست نییە بە ئینتەرنێتەوە ئەگەر کامێرەکە wireless بێ ئەگەر سەوز بێ یا شین بێ مانای connect بووە بە ئینتەرنێتەوە بەڵام لە سیستمی کامێرای چاودێریە ئەو گڵۆپە سوورە IR ەکەیەتی بڵین نازور لەیلەکەیەتی بە کوردی. ئەو IR ە کە ئیش ئەکات کاتێک کە ڕووناکی نابێ و IR ە ئیش پێ ئەکات تیشکی IR ەکەی کە ئیش 30 مەتر 60 مەتر 80 مەتر حەسەب جۆری کامێرەکە ڕووناک ئەکاتەوە. ستاندارد چەند کامێرەیە بۆ شوێنێک بۆ ماڵێک سێ کامێرەیە پێنجە یان ئەوە ئەکەوێتە سەر خواستی دیاریکراو نییە دیاریکراو نییە. بەپێی پێویستی شوێنەکەی مەسەلەن شوێنی وا هەیە زۆر بچووکە بەڵام پێویستی بە ڕێژەیەکی زۆری کامێرەیە بۆ نمونە دوکانی حەواڵەکردن و یان بانقەکان ئەمانە شوێنەکانیشیان بچووکە بەڵام پێویستیان بە ژمارەی زۆری کامێرەیە بەڵام بە دایمی ئێمە ڕێنمایی ئەین بە کڕیارەکان بۆ نمونە کامێرە پێویستە چاودێری کامێرەیەکی تر بکات بەو شێوەیە. دواین پرسیاری من کاک زریان ئێستا بەشێکی زۆر لە ئۆتۆمبێلەکان خۆی سیستەمی چاودێری کامێرەی تیایە خۆی باشە record یشەکە یانی ئێستا ئۆتۆمبێل دەرچووە دوانزە کامێرە record دەکات تەنانەت لەناو ئۆتۆمبێلەکەش record دەکات لەو تیکەی کە سلف لێی record دەکات تا سلفە کوژێنیتەوە بەڵام هەشە ئامێری کامێری چاودێری بۆ دانرێت لەلای ئاوێنەکەوە لە دواوە و لە پێشەوە بۆ ئەگەر ڕووداوێک ڕوویا لە ئەوروپا ئەمە زۆر زۆرە ئەگەر یەکێ خۆت پیا بکێشێ تۆ یەکسەر memory ەکەی تەسلیمی پۆلیسەکەی ئەڵێی ئەوەتا ئەوە record ی کامێرەی چاودێری ئۆتۆمبێلەکەم ئەمەی تۆمار کردووە بزانە خەتای کاممان. ڕاست. ئەو کامێرە چاودێرانەش ئێوە دایئەنەن یان هەیە لە کۆمپانیاکەی ئێوەیە یان ئەمانە ئەکەوێتە لای ئەو کەسانەی کە کاری جوانکاری ئۆتۆمبێل و دانانی ئەو کامێرە و شتانە ئەکەوێتە لای ئەوان. هەیە بەڵێ بەڵێ dashcam یەکێکن لەو کامێرانەی کە سوودی زۆری گەیاندووە بە شۆفێرەکان بە تایبەتی لە کاتی بوونی ڕووداوەکانی هاتوچۆیە کە ئەمە تۆ ڤیدیۆکە تەسلیمی ئەفسەری هاتوچۆکەی ئەمە بەڵگەیەکی حاشا هەڵنەگرە بەڕاستی ڕاست و بەدڵنیایەوە لە بازاریشە هەم لە دوکانی جوانکاریەکان و هەم لە شوێنی کۆمپانیاکانی فرۆشتنی کامێرەی چاودێری بەردەستن ئەمانە و سوودیشی زۆرە. بێگومان. مەجالی بەکارهێنانی زۆر زۆرە کامێرەی چاودێری. باشە. ڕۆژ بە ڕۆژیش زیاترە بێ بەڕاستی. باشە کاک زریان وەکو کۆتا پرسیاری منیش پرسیارم لێ کردی پێشتر وتم ئەم کامێرانە هاکەکرێن وتە بەڵێ چۆن خاوەن ماڵ ئەو کەسەی کە خاوەنی کامێرە و خاوەنی ئەو شوێنەیە چۆن بتوانێت ئەو کامێرەی لە هاککردن بپارێزێت چ ڕێگایەک هەیە بیگرێتە بەر بۆم بابەتە؟ باشترین ڕێگا بۆ پاراستنی بە دڵنیایەوە ئەوەیە کە تۆ کامێرەی brand ێ بەکاربێنی یانی ئێستا ئەو brand انەی کە لە بازاڕا هەن و خەڵکیش زۆربەی ئەیناسێت ئەوانە بە دڵنیاییەوە سێرڤەری گەورەیان هەیە و خەرجیکی زۆریان لە پاراستنی security سیستەمەکەیانە پاراستووە وەکو ئەوە نییە کە مەسەلەن کامێرەیەکی تر شەریکەیەکی بچوکی چینی دروستی ئەکا بۆ ماوەی ساڵێک و نامێنێ ئەمە گوێ بە security نایە بەڕاستی زۆر باش. ڕێنمایی من ئەوەیە کە تۆ بزانی کامێرەی چ brand ێ بەکارێنی و کامێرەکەشت لە شەریکەیەک ئەکڕیت hard هەیە معتەبەر بێ hard هەیە سێرڤەر بێ بە ئۆنلاین بیکڕی بە کامێرەی چاودێری ببورە hard ەکە لە نێو package ێکا نەبێ لە سێرڤەرا بێ بیکڕی وەکو چۆن ئێستا لە مۆبایلەکانمانا ئێمە ئەچین 500 جێگا تێرایەک ئەکڕین بە پارە. بەڵێ. لە نێو سیستەمی ئینتەرنێتایە بەڵێ بەڵێ. hard ەکەمان. بە تۆ دڵنیاییەوە. کامێرەی چاودێریش هەیە لەم شتە؟ بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە cloud storage هەیە و لە سیستمی کامێرەی چاودێریا زیاتر بۆ پرۆژەکان هەیە بەڵام لە کامێرەی ماڵان وانە؟ wireless ە ئەوەی کە memory تێکرێ لەوانەیە تۆ ئەتوانی memory تێنەگەی چونکە بۆ تۆ ئەم کامێرەیە بە تەنیا ئیش ئەکات پەیوەست نییە بە جیازێکی خەزنەوە ئەگەر کامێرەکە ببرێ memory ەکەشی تیایە کەوابێ تۆ ڤیدیۆکەش تەڕە لەبەرەوە هەندێک کەس پەنا ئەبا بۆ cloud storage مانگانە بڕە پارەیەکی دیاریکراوە کەمە ئەیات. ئەگەر کامێرەکەش بسووتێ یا ببرێت ڤیدیۆکەی لە cloud ەکەی ئەمێنێتەوە. زۆر باشە دەست خۆش. شاخەوان شارەزای دانانی سیستەمی کامێرەی چاودێری لە کۆمپانیای وان زۆر زۆر سوپاس بۆ سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزت. سوپاس بۆ بەڕێزت دەست خۆش. ئینجا ئاری با بچینە پاریس لەوێ.